سمبولە کوردابووی کارێکی شەرمەزەیە، نە کارێکی کوردایەتیە. کارێک کوردایەتی ئیرۆهگە ئەم لیەکەڕێزیە کوردی بگەرن، ئەم ئێریشی سمبولە کورداناکن، ئەم ئێریشی ڕموزی کورداناکن. ژبەر جەم مەڵەتی کورد لە هەر چارچە پارچەی کوردستانی سەرۆک مەسعود ئیرۆ بووە ڕەمزەکی نەتەوایی، ڕەمزەکی قەومی، ڕەمزەکی کووە مەڵەتی دنیای تەفخە لێ بنابدوو. سەرۆک مەسعود ئیرۆ دجەبهەکی فەرەدا شەری هەری قوتەکی خراب و تندرەودەیە. ئەمڕابن بێ ئێریشی لەسەر سەرۆک مەسعود بکەن، مەعنات و ئەم دخوازن سەرۆک مەسعود زعیف بکەن، ئەڤ نۆ نابێ و نایە قەبولکردن. سەرۆک مەسعود بۆ مەسترە، سەرۆک مەسعود خودیە یەک ڕێزیە دهێجی جارا شیان یەڵپای مە هەردوو ئەنجومانی کوردا چلۆ کوردا بخە یەک دهێ جارا شیان یەڵپای کوردستانە ترکا چلۆ کاربێ یەک ڕێزیە چێکێ. سەرۆک مەسعود خۆی پرۆژێ ئاشتییەک و نابێنە پەکەکێ و ڕژێما ترکیدا. سەرۆک مەسعود هەر خواستیە مالە کوردا پارێزێ تجاریژی شەرێ ٢٠٠٤دا وەختێ دێریە ئێریشی مەکر حەقیقەت بێ خراپی ها خەلکی ولو ئێریشی سەرۆک مەسعود نەکرد. هەگەر ڕموزەک سوورەتەک وێنەک قەتاندن بەس نەبێ مەسەلاک و خیانەتی و ماخینەتی. دژمنی سەرۆک مەسعود یەک و دهێ ساڵا مانەت شەرت بەفدوودا هالۆ بڤی کاری ها نەکردنا کارێکی خراپە. ئەڤ خەلکی هەدوێ لێڤەگەرەکیش خوارەچێ کرد بەرپرسیاری وانە ژبەر هەکرەبێژن وەڵا مەسەلەکی شەخسیە نە شەخسیە. ئەڤ خۆرتی هەدەمات دەرکەبن، ئەڤ کەچە هە دەرکەبن، ڕخسەستاننە ڕخسەش بێ ئیدارێستاننە. ئەڤ ڕخسە کوستاندی و ئەسایش و ترافیکێ پۆلیسی ترافیک لە دۆراوانە بەڕخسەکەی نەش ئیدارێ، نە مەسەلەکی شەخسیە، نە مەسەلەکی خۆرتەیە. ئەڤ مەسەلەکی گرێدایە بێ ئیداراوە. ئەڤ ئیداراژی گەلەکە ڤا مەسەلەی خراپ نەکێش بەر ئەڤ مەسەلە ها خزمەتە کەسی ناکەی مەڵەتێ مە بەری نەها. ئەم مەحتێجی ئارامیەک و ئارامید نابدە هەبێ، ئەم مەحتێجی خۆشیێنە نە مەحتێجی کو ئەم ڤی ئاگری گەشتکن و ئەم ڕووی هەفتوو بکەبن. ژبەر جەما سەرۆک مەسعود مقدەسە، ڕموزی کوردا تەم مقدەسن. مە ئێریشی ڕموزی کەسی نەکەن حتا خەڵک ئێریشی ڕموزی کوردا بکە. سەرۆک مەسعود نە ڕەمزەکەش پەدەکەسێ تەنێرە، ڕەمزەکەش هەر چار پارچەی کوردستانێرە دوێ ئەم ڕێز و احترامیش وێرە بکەن. و ئەم خەلکی ها ئیعتیزارێش وێنا بکەن سەرۆک مەسعودرا، ئیعتیزارێش کوردارە بکەن. ئەو کوردێ گودمانە ڕاستی متەفەرج نەکاری بوون، ڕەتفەعلەکی بکەنش بۆ ئەو ڕەتفەعل نەت خزمەتە کوردایەتیە دەبوو. مەخابنیە کۆ ئیرۆ ئەم ئێریشی سەرۆک مەسعود بکەن، الجەمە ڕاستیە بنایە.